ئەمن هەمووتان دەزان گۆڵپارێزم و ئەو 17 گۆڵ زۆر زۆر بوو، ینی زەخت، ینی زەختێ زۆرم لەسەر بووە. من هەموو خەڵک باسی ئەو 17 گۆڵیانە کرد، منیش زەختی زۆرم لەسەر بوو، ناچار بووم وا ناوێ بنووسم بۆ هاوڕێیەکەم تێدا باسی دەستەی کارگێڕوانە بکەم. دەنا دەستەی کارگێری هیچ گومانێکی لەسەر نیە، هیچی نەکرد، بەس 17 گۆڵ جی گومان بوو لای هەمومان، بەڵام من گۆڵچیم و زەختێکی زۆرم لەسەر بوو، لەبەرەوە قسانم کردووە. دوێنێ کۆبوونەوەی یەکەی تۆی پێی کوردستان بانگ هەموو یاریزانەکانی یادی جیانیان کرد، بێمەیان گوت قسە بکەن. بەڕێز سەفین کانەبی جەختی لەسەرەوە کردەوە کە ئێمە بڵێین بە زۆر بڵێن یانەکە فرۆشراوە، ئێمەش ئاگامان لێ هیچ نەبوو. دوێنێ من ویستم قسە ڕاستیەکان بکەم، قسەکانم تەواو نەکرد، منی کردە دەرەوە. یاریەکە یەکجار ئەوان دوو گۆلیان لە ئێمە کرد بە هەقی خۆیان، ئەوان پێ گوت یاریەکە 2-0 بوو، هەندێکی پێ چوو ئێمە گۆلێکمان کرد، هەندێکی پێ لە یارمەنەکە دوو ئۆفسایدی بەڕێ کرد، مدەریبەکەشمان لەسەر خێر تووڕە بوو، تەتبیق ئۆفساید مەکەن. ئەوەندەم گوت، گوتی یەعنی ئەتوو دەرێی گەمە نەفرۆشراوە، گوتم ئەوەندە دەزانم ئەمن یەکەم میکرێ دەرێ. لەو نامە سەوتێک کە بڵاو بوویتەوەی من کە دەڵێم یاری فرۆشراوە، ئەوە بە زەختەکی زۆر ئەو قسەم کردیە، یەعنی کە یاریزانێک دێنە پێشتار یاریزان 17 گۆڵ بخوا بڕاتەوە لە لای ماڵەوە و لای برادەرەکان یا گەمەی پێ بکرێ، زەختەکی زۆر زۆر بوو، یەعنی بە خۆشم ئاگام لێ نەبوو کە چۆن ئەو قسەم کردووە. ناد ئیدارەش بە برادەرەکان تەلەفۆنیان دەکردم یان کە دەهاتن لە چاتی قسەیان دەکرد، زۆر کەس هەبوو نەشم دەناسی، دەهات قەشمەری پێ دەکردم، یاری پێ دەکرد، دەگوت 17 گۆڵت کو خواردیە. ئەلەوەی تووڕە بم بەڕاستی تەلەفۆنم لەگەڵ برادەرەکم کرد، ئەو قسە غەڵەتانەم کرد. ئێستاش دەرم ئیدارە هیچ غەڵەتشتان هیچ یاریەک نەفرۆشرایتەوە. یەک بەڵگەی بچووکیش ئەگەر ڕۆژی جومعەی ئەمن لە بنەسڵاوی دیترابم یان لەگە پێشمەرگەی یان لەگە نەفەرەکی نادی پێشمەرگەی دانیشتبم، کاکە ڕازیمە ناو مەلعەبی هەولێری ئیعدام بکەن. شتی وا نیە، ئەو قسانەیان لە چێ دروست کردیە لە چێ ئەینە، وەڵاهی خۆی لە خۆیدا شتەکە مە دروست بوو، هەر چ بکەین چ بکەین چ بکەین ڕاوەستە نادی ها فەقیرە پێی دەوێرین لەمەیان دا و تەواو ئەوەندەیە. خەڵکەک لە ناو یەکەی تۆ پێی دەلێ وەڵا ئەم ڕۆژێک پێشتر تەلەفۆنم لۆ کاک عەبدولڕەزاق کردیە پێم گوتێ دەلیل و بەڵگەتان چیە بمان دەنێ نەیدایمێ جواب، وەڵاهی کەس تەلەفۆنی لۆ من نەکردیە. وەڵاهی ئێستاش دەلێم ئەوڕۆ ئەم قسەم لەگەر هەندێک ئەعزای یەکێ تۆپێ کردێ، پێش وەخت هیچ قسەم لەگەر کەس نەکردێ، چوویمە یەکێ تۆپێ تا چارنووی لێ بووم، ڕۆژێک پاشی گەمەی کەسیان لەوێ نەبوون، ئیشەکەش لێرە عەجەلە بوو، دانیشتنمان هەبوو، زوو گەڕامەوە ئێرە، بەجێ کتابەکەم برد، کتابەکمان لێرە کردبوو، ئەو کتابەی بردووشمان لێرە بە غەڵەتی، یانی نازم خوێندەواریان نییە چێ، کتابمان بردێ دەرێن کاکە ئەمە سەبر بگرن، ئەمەش تەحقیق خۆمان دەکەین، ئەنگۆش تەحقیق خۆ بگەینە حەقیقەت. کتابەکە کەچی لەوێندەر پیشانی لاعیبەکانیان دایە، ئەوەتا نادی جیهان کتابی کردیە، ئەنگۆ هەمووتان گۆڵتان بەردایە، گەمەتان فڕۆشتیە، لاعیبەکانیان چاوترس کردیە وایان منداڵ. والله یەکیان تەلەفۆنی لۆ من دەکرد ناکە دەگریا، دەیگو ئەم لۆ 5 ساڵ ڕابگیرێم، تهدیدی بەوە کرا والله 5 ساڵ ئەتوو لە هەموو حتا لە فرق شعبیش نابی تۆپانێ بکەیت، ناو دەدەینە لوزنەی فرق شعبیش نابی. ئێ منداڵە تەنگا بوو، هەموو 16 17 ساڵن، خۆ بۆ لەبەر چاوتانی ئەوانی کە لێرەش هاتینە هەمومان نەهینە، ئەوانە زۆربەی زۆری متهم بوونە و ناویان هاتێ لە فەیسبوکانە، ئەگەر نە هەموو لاعیبەکانمان دەینە.